سڵاوتان لێبێم، کاتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم لە ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی. خۆشحاڵم لە پرۆگرامێکی دیکە دێمەوە خزمەتتان. ئێوارەی سلێمانی بە سپۆنسەری هەویر زیدانی فلۆرۆداین پێشکەش دەکەین و هیوادارم کە لەم پرۆگرامە، لەم ئێوارەیە، بتوانم هەندێک باس لەگەڵ میوانە پسپۆر و بەهێز و بەتواناکەم بکەم، گفتوگۆی هەندێک بابەت بکەم کە بۆ هەرێکێک لە ئێوە، بۆ خێزانە بەڕێزەکان، بۆ منداڵەکانیان، بۆ ئەو گەنجە ئەزیزە خوێنگەرمانەی کە هیوایەتێکیان هەیە و دەیانەوێت بگەنە ئامانج، بتوانم لەم پرۆگرامە ئەو هەستەیان بۆ بپێکین. و وردتر دەمەوێت باس بکەم لەسەر ئەوەی زۆر جار ئێمە دەڵێین کورد ئەگەر دەستگیرۆیی هەبێ دەتوانێت بگا بە زۆر شت، بەڵام بەداخەوە بەپێی پێویست support ناکرێت، سپۆنسەر ناکرێ و ئەو شتانە. بەڵام لەگەڵ هەموو ئەوانەشدا ئێمە زۆر پاڵەوانی جیهانیمان هەیە لە هەموو بوارەکانی جیاجیای بوارە کۆمەڵایەتیەکان، تەنانەت لە ژانرە هونەریەکان بە هەمان شێوە. میوانی ئەمجارە میوانێکە پڕاوپڕ لە هێز و لە توانا و لە کارکردن بۆ گەیشتن بە ئامانجەکەی، پاڵەوانێکی نێودەوڵەتیە. زۆر زۆر خۆشحاڵم و لەگەڵ ئەوانەشدا جێی شانازیە کە یەکێکە لە هاوڕێ و مامۆستا کۆنەکانی خۆم کە ئەمڕۆ دەیبینمەوە، مامۆستا ڕێژەن فوئاد، کە بەڕێزیان هەم ڕاهێنەر و پاڵەوانی نێودەوڵەتین و لە بواری وەرزشیدا و هەروەها بۆکو بەشداریکردنی یاریزانانی کورد لە پاڵەوانێتە نێو جیهانیەکان کۆمەڵێک پرسیاری ئاڕاستە دەکەم و هیوادارم ئێوەش لەگەڵمان بن، پرۆگرامەکە بەجێمێڵن. مامۆستا ڕێژەن، زۆر زۆر بەخێر بێی، زۆر خۆشحاڵم لێرە ئەوبینم. بژین کاک دیاری گیان، سوپاس دەکەم. سوپاس بۆ جەنابتان، سەرکەوتوو بن، ماندوو نەبن، هەر هەبن. سوپاس دەکەم، مەمنون. سوپاس بۆ ئێوە. حەز دەکەم لەوەوە دەست پێ بکەم کە زۆر جار ئەو پرسیارانە ئاراستەی ئێوەمانان و کەسانی هاوشێوەی وەکو ئێوە کە خولیایەکیان هەیە و توانیویانە چەند پلەیەک بگەن بە چەند پلەیەک، دەوترێت کەی دەستی پێ کرد، لە منداڵیەوە بوو یا ئەوانە. بەس من دەمەوێت بپرسم لە تۆ، حەزەکەم بۆ بینەرەکانیشمان پێمان بڵێی ئەو خۆشەویستی و خۆشەویستیە بەهێزەی تۆ و یارییەکەت و وەرزشەکەت چۆن دەستی پێکرد و چی بوو؟ ئایا پەیوەندی هەبوو بە وانە وەرزشیەکانی کاتی خوێندنەوە یاخود جیاواز پەیوەندی بە هێز و توانای جەستەیی خۆت و ئەو تایبەتمەندیەی خۆتە لە وەرزشەکەت کە دەستی پێکرد؟ خۆی پێشەکی وەرزش کردن حەزە، لەسەروو هەموو شتێکەوە حەزە، یانی ئەگەر حەزێکی وەرزشیت نەبێ ناتوانی بەرەو وەرزش بڕۆی، بەڵام ڕاستە وەرزش کردن دنیایەکی جوانە، پڕاو پڕە لە ینی هەموو شتێکی جوان، یعنی زۆربەی کەس حەزی لێکە کە ئەیبینێ، بەڵام کە ئەچیتە ناوە بەرەو پاڵەوانێتەکان دەست پێکی بەڕاستی سەختە. یەعنی لەوانەیە وەرزش کردن کە کەسێک بۆ وەرزش کردن دەست پێ ئەکات ئەچێتە ناو هۆڵێکی وەرزشیەوانێ یان بەدەر لە لەش جوانی هەر یاریەکی تر بێ، هەر وەرزشێکی تر بێ، ئاسان بێ کە یاریەکی ڕۆژانەی خۆی ئەکا، بەڵام کە ناوی پاڵەوانێتی لێ هێنا ئیشەکەت هەر یاریەک بێ قورسە، بەڕاستی سەختە، یەعنی ئەگەیتە قۆناغێکی ناڕەحەتیەکی واوە کە یەعنی ئەو کەسە هەستی پێکا کە پاڵەوانە بەڕاستی. بۆیە ئەڵێم ئەو کەسانە نایبینن کە پاڵەوان بن ئینجا ئەو شتە ئەبینن، ناڕەحەتیەکان ئەبینن، یان کەسێک کە زۆر زۆر لەگەڵت بژی یان عایلەکەت یان کەسێک لەو بابەتانی کە لە وەرزش کردن زۆر تێبگا بەڕاستی. ئەمەش وەکو باسم کرد حەزێکە، تۆ حەزت تیا نەبێ ناتوانی بەو قۆناغە سەختانەیا تێپەڕی. ڕاستە. ئەمە لە حەزەوە دەست پێ ئەکات کە تۆ حەزەکەت زاڵ بوو بەسەریا ئەوانی تر زۆر ئاسان ئەبێ بەڕاستی. وەکو دەڵێن حەز توانا دروست دەکا، بەڵام مەرج نییە توانا حەزت پێ بدات. گومانی تیا نییە. ئەو جۆرە پاڵەوانێتیانە کامانە بوون کە تۆ زۆر حەزت لێی بوو پێش وەختی تری خۆت ئەدوت ئەبێ بگەم بەو پاڵەوانێتیە؟ من هەر لە سەرەتای مناڵیمەوە خولیام وەرزش کردن بوو، هەر لە سەرەتای دەستپێکی مەسەلەن شەش ساڵی و حەوت ساڵی و هەشت ساڵی و ئەمانەوە وەکو حەزکردن هەر با بڵێین لە گەڕەکەوانێ، دواتر چوومە لە 9 ساڵیەوانێ چوومە نادی سیروانی نوێ، دواتر بۆ نادی سلێمانی یاریم کرد، دواتر بۆ نادی پێشمەرگە یاریم کرد. کە لەمانەیە یاریم کرد و دواتر چوومە نادی پێشمەرگە و ئەمانە، من یاری ئاسنمە کرد لەگەڵ ئەمەش پێشتریش ئاماژەم پێیەوە بەڕاستی، یعنی حەزێکم هەبوو کە لەشێکی جوانم هەبێت لە ناو ساحەیە دەرکەوم وەکو کریستیان ڕۆناڵدۆ. ئەو کاتەش وا باو بوو کە ئەیانوت تۆ لەشێکی جوانت هەبێ نابێ یاری با بڵێین تۆپی پێ بکەی، کە یاری تۆپی پێت کرد لەشت قورسە بێ نایی تۆ بەم ناوەی تر، ڕاهێنەر وا بوو کاتە وا باو بوو. ئێ منیش حەزم لێی بوو ئەموت نا وانیە ئەو چۆن ئەو قوەتەی هەیە من بۆ نەمبێ ئیتر منیش ڕاستیەکەی عیلم ئەو کاتە ئەوەنە پێش نەکرد بەڵام من هەر لەسەرم ئەخوێندەوانە و تەمەنەکەشم ئەوە نەبوو کە بڵێم 100% بە ئاسانی زانیاری دەست بە دڵنیاییەوە بەڵام وردە وردە بە پێی تەمەن و کە ڕۆشتم لەگەڵیەوە ئەمانە لە تەمەنی با بڵێین 15 ساڵی و ئەمانەوە هەر بەردەوام بوو من ئاسنەکە لەگەڵی ئیتر ڕاهێنەر کە پێی وتم وتی ئەم جارە بتبینمەوانێ بێتاقەتت دەکەم یان شتێک تر ناڵێم لەوە سەرەوەش لێیانم خوار کە لێیانم خوار هەر حەزی ئاسنەکە زاڵ بوو بەسەرما دوور کەوتمەوە لە تۆپی پێ حەزی ئاسنەکەم هەر تیا بوو زیاتریش با بڵێین بەڵام کە ئەوە ڕوویا زیاتر لایەنی ئاسنەکە بوو چونکە هەر حەزم لە لێشێکی جوان بوو بەڕاستی. کە با بڵێین چوومە دەسم کرد ئیتر ور هەر ئیهتیمامم مابەوە و تەواو ئیتر ئیختیساسەکەی خۆمم دۆزیەوە و کە بەڕاستی ڕاهێنەریش کە ئەتبینێ لەشت تۆکمەیە و ئەگیتە ئاستێک ئەزانێ کە بۆ ئیشە گونجێ خۆشت خۆتە بینی کە بەڕاستی بۆ چ شتێک گونجاوی منیش خۆمم تیا بینیەوە بەڕاستی لە یاریەکەیا دواجار لە 2016 پاڵەوانێتیم کرد. ئیتر لە دوای دە ساڵ یاریکردن لە 2006 ەوانە ئیتر کە یاریم دەست پێ کرد تاکو 2016 من پاڵەوانێتی سلێمانیم دەست پێ کرد دواتر بەرەو کوردستان و دواتر بەرەو عێراق و دواتر بەرەو ئاسیا و هەتاکو پاڵەوانێتی جیهانی نەوەستان. لەشتان ساغ بێت. جا دەمەوێت هەر لە سەرەتای پرۆگرامەکەم پرسیاری ئەمانە لێ بکەم مامۆستا. ئەم خەڵاتانە با بڵێین ئەم مەدالیانەی کە وەرتگرتووە هەستی چیت بیرەخەنەوە و هی ساڵی کەین ئەمانە نازانم تازەن یان ئەمە زۆر تازەیە زۆر تازەترینە ئەتوانم بڵێم هی مانگێک لەمەو پێشە. ئەمانە خەڵاتە نێودەوڵەتیە. خەڵاتی نێودەوڵەتیە بەڵێ NPC ە. بۆ کام لە پاڵەوانێتیەکان وەرتگرتووە؟ ئەمە دوانن ئەڵبەتە ڕشتەکانیان جیاوازە. بەڵێ ڕشتەکانیان جیاوازە یەکیان body building ە هەر پلەی یەکەمم تیا بەدەست هێنا یەکیشیان classic physique ە هەر یەکەمم تیا بەدەست هێنا. هەمیشە هەر لە یەکەم دابیت. لە پاڵەوانێتەکە پاڵەوانێتیی جیهانییە بەڵام لە وڵاتی فنلەندا پاڵەوانێتیەکە ئەنجامدرا کە سیانزەی حەوت بوو پاڵەوانێتیەکە کرا منیش تیایا بەشدار بووم وەکو کوردێک و دوو مەدالیای یەکەمیم هێنایەوە لەو پاڵەوانێتیە. هێشتا هەست دەکەم ماوە ئەوەی خۆت حەزت لێتی ماوە زۆری ماوە. تموحەکە زۆرە بەڕاستی بەڵام قۆناغە سەختەکەم بڕی من. دەی سوپاس بۆ خوا. وە دەرگاکەشم بۆ کرایەوە. سوپاس بۆ خوا. ئەوە زۆر مهمە. مامۆستا ڕێژم وەکو کوردێک حەزەکەم ئەو ئەو هەستە بزانم یانی کەی بوو بڕیارت دا کە لەبەر ئەوەی تۆ کوردی لە دوای ئەوەی کە زانیت تۆ چیت و کەسایەتی و جەستەی خۆتت ناسی توانای خۆت ناسی پاڵەوانێتی نێو ناو خۆت کرد لە کوردستان کەی بوو بڕیارت دا یان بە هۆی چیەوە بوو بڕیارت دا کە پێت وایە وەکو کوردێک دەبێ بەشداری هەبێ لە پاڵەوانێتێکی جیهانیدا؟ بۆ بۆ وات بیرت کردەوە کە ئێمە وەکو کورد ئەبێ بوونت هەبێ لەو پاڵەوانێتیانە؟ من جگە لەوەی کە وەکو کورد بەڵام هەموو کە وتت پاڵەوان تۆ ئەبێت تەمسیلی وڵاتەکەی خۆت بکەی بەڕاستی کە تۆ بوویتە یاریزانێکی پیشەکەر هەمومان بۆیە ئەم یاریەکەین بۆی بینە یاریزانێکی پیشەکەر بەڕاستی کە تۆ یاریەکیشت هەڵبژارد من ئێستا من یاریم کە خۆم هەڵبژاردووە من بۆ هەڵمبژاردووە کە پاڵەوانێتیش دەستم پێ کردووە من بۆ دەستم پێ کردووە کە بڕۆمە مستەوایەکی جیهانی کورد بناسێنم بە هەموو وڵاتەکان کە کورد هەیە کورد وجودی هەیە کورد بوونی هەیە ئەگەر بە یاریەکەی خۆشم بێ ئەتوانم دەرخەرێکی هەموو ئەوە بم کە بڵێم کورد ئەتوانێ لە هەموو بوارێکا دەستکەوتێکی باشی هەبێ. ئەوەندەی بزانم لێم بیستبێتیت کێشەشت بۆ دروست بووە لەسەر stage ەکان ڕێگریەکی ئەوتۆ دروست بووە کە نەهێڵن تۆ ئاڵای کوردستانت پێ بێ یا میوزیکێکی کوردی دابنێی؟ بەڵێ بە دڵنیاییەوە لە هەر پێشیان ناخۆش بوو قسەی ناخۆشیش کرا بەڕاستی چونکە لەبەرئەوەی پێیان ناخۆشە کە کەسێکی غەیرە وڵاتەکەی خۆت نەتائیجی یەکەمین بێنێ. واتە بابەتەکە لەسەر ئەوە نەبووە کۆک و کورد، لەسەر ئەوە بووە کە تۆ بێگانە بووی بەوان، بیانوو بووی، بیانی بووی لە وڵاتەکەیان. بەڵێ بەدڵنیاییەوە، نەک بڵێی بە تایبەت ڕقیان لە کوردە. وتم با باش ڕوونکردنەوە بەین. نا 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 ئەمە ئیلاقەی بە کوردەوە نییە بە تەنها، ئیلاقەی بەوە هەیە کە تۆ وڵاتێکی غەیرە وڵاتی خۆت یەکەمی بێنێ، تۆ ئەو وڵاتە خۆیان داناوە بۆ یەکەمی کەسێکی تر لێ بگرێ بڵێ ئاستی ئێمە بەرزترە تەبعەن پێی ناخۆشە بێ بەڵام من ئەوم سەلمان کە کورد بوونی هەیە وجودی هەیە یعنی ئەتوانێ بە ڕکابەرایەتیانەیە بڕوا کە زۆر لە ئێوە باشتر. بەڵێ تا چەند قورسە ئەو هەڵسەنگاندنانەی وڵاتانی دیکە دای ئەنێن بۆ بەشداری کردنی ئەو جۆرە پاڵەوانێتیانە؟ وەکو حەکەم؟ بەڵێ بەڵێ هەر هەڵسەنگاندن و هەڵبژاردنی بیدایەت وەکو خۆت دەڵێی ئەوان تەبعەن پێیان ناخۆشە کەسێک هەیە لە خۆیان باشترە ئەو فلتەرانەی ئەوان دای ئەنێن هەڵسەنگاندنی دادوەرەکانیان بێ پێش وەختە بێ تا چەند قورسە؟ خۆی. ئەو حەکامانەی کە دائەنرێ حەکەمێکن کە ئەبێ مستەوایەکی زۆر زۆر باشیان هەبێت چونکە باڵا بەڕاستی پاڵەوانێتیەکی جیهانیە تۆ بەرەو ئەم پاڵەوانێتی کە من کردومە بەرەو ئارنۆڵد کلاسیک و مستەر ئۆڵۆمپیاد دەبا ئەبێ ئەو حەکامانەی کە داژنرابن لە ئاستێکی مستەوایەکی وایە بن کە بتوانێ حەقیقەت و ڕاستیەکان دەرخا ئەوەیان پێویستە کە تۆ یاریزانێک کە لەشێکی وازحی لە جوانی هەیە نەتوانی غەدری لێ بکەی ناتوانی شتەکە وازحە چاوە چکە ئەم یاریە مش بۆیە تا ئێستا ناچێتە ئۆڵۆمپیاتۆ لەبەرەی حوکمی چاوە. بەڵێ. ناتوان مەسەلەن سا یاری تۆپی پێ ئەیبینی گۆڵەکە وازحە جمهوریش ئەیبینی کە گۆڵ کراوە بەڵام ئەم یاری ئێمە حوکمی چاوە و حەکەمەکانە و بۆیە ئەڵێم بە خبرەیەکی زۆر زۆر باشی هەبێ کە بتوانێت ئاستەکان لێک جیا بکاتەوە بەڵام جاری وا هەیە یاریزانەکە ئەوەنە وازحە ئەوەنە لەشی وازحە ناتوانێ غەدرت لێ بکا. کە کردیشی شتەکە ئیتر تەواوە یا حەکەمەکە خۆی چکە پێت ئەڵێم ئەو حەکەمانەی کە داشەنرێن لە هەموو وڵاتێکی جیهانەوەیە ئەوە نەبێ بڵێ مەسەلەن تۆ لە فنلەندا پاڵەوانێتیەکەی حەکەمەکان ئیلا بێ فنلەندی بێ نەخێر لە وڵاتێکی ترەوە حەکەمێکت بۆ هێنا بۆی دادوەر باشە هەر لەسەر باسی دادوەری و هەڵسەنگاندن و ئەوانە با بڵێم چین ئەو بەربەستانەی کە لەبەردەم یاریزانانی چ کورد بێت لە ناوخۆی خۆمان یاخود لە جیهانیشدا لە بەرەوی تۆ پاڵەوانێتی جیهانیت بینیوە دەبنە بەربەستێکی وەها تاوەکو ئێستا وەکو ئاماژەت پێ وتت نەشچۆتە ئۆڵۆمپیاتەوە کە وا لە یاریزان ئەکات نەتوانێت بە ئاسانی بگاتە ئەو ئاست و ئامانجەی خۆی کە ئەیەوێت. وەکو ئەوەی کە بگاتە بەر بەربەست وەکو خۆمان زۆربەی کێشە کە بە دروستە بێ ئەگەر یاریزانەکە زۆر بەهێزیش بێ مەسائیلی ڤیزەیە. تۆ بۆ چونە دەرەوە بەڵێ بەدڵنیاییەوە کێشەی ڤیزەت بۆ دروستە بێت چونکە لە بەرەوەی ئەم پاڵەوانێتیانە زۆربەی زۆری یا لە وڵاتە ئەوروپیەکان یان لە وڵاتە ئەمریکیەکانن ئەمەش بۆ ئەوە پێویستت بە ڤیزە وەرگرتنە ئەوە یەکێکە لە بەربەستە قورسەکان بەڵام ئێستا ژۆ قورس نەماوە بەڕاستی زۆر کەر ئاسانی کراوە چونکە لەبەر بەربەستی لە ئەوەی support کردنە مامۆستا یان لە وەرگرت تەنها لە وەڵامدانەوەی وڵاتەکانی تر؟ وڵاتەکەت تۆ چۆن وەڵامت دایەت من من خۆم دوو جار ویستم بەشداری پاڵەوانێتی دەرەوە بکەم ساڵێکیان بۆ کەمبۆدیا بوو ساڵێکیان بۆ بەریتانیا بوو هەردوو جارەکە ڕەفزی ڤیزەم بۆ هات کەمبۆدیاکە دواتر گۆڕیان بە هندستان ساڵی 2010 بوو من شەش مانگ بۆ حەو مانگ لە ناڕەحەتیەکی زۆرا بووم هەموو ڕەنجەکەم بە زایە ڕۆی ئەو فەترە زەمەنیە ئیتر من کەوتمە بێتاقەتی و ناڕەحەتیەکی زۆرەوە هەتاوەکو گۆڕیان بۆ هندستان وڵاتەکەیان گۆڕی بۆی ڕەنجی ئەم هەموو یاریزانە بەڕاستی بەزایە نەچێ چونکە ئەو کاتەش هەر وەکو منتەخەب عێراق ڕۆشتین ئەمە یەکێکە لە بەربەستە قورسەکان بەڕاستی. بەڵام ئێستا ناڵێم ئاسان بۆ چکە لەبەر ئەوەی وڵاتەکە داوەتنامەت بۆ نێرێ ئەڵێ تۆ یاریزانێک هەیە بەشداری کردو registration و هەموو شتێکی مەزبوتی هەیە ئاسانە بڕاتە دەروانێ بەڵام وەکو مەسائیلی ڕێگری تر شتێکی ئەوتۆ نییە ئەوەی کە هەیە بەس فەقەت ئەوەیە یانی تۆزێ بابەتی یاریزانان ئەوەندی دەزانین خەرجێکی زۆریان پێویستە هەندێک جار دەتوانین بڵین لە ڕادەبەدەر لەو ماوەی کە لە ئامادەکاریان تا چەندێک هاوکاری هەیە بۆ ئەو یاریزانانەی کە لە کوردستان هەن تا چەندێک پشتگیری دەکرێن لەو لەو ڕۆوە چۆنە خۆی دەبێت لەسەر ئەرکی خۆتان بێت بەڕاستی ئەبێ هەبێت یانی ئەگەر بڵێم هەبێ ئەبێ پشتگیری کردن هەبێ بۆ ئەو یاریزانە من وەکو پێشتریش ئاماژەم پێ نابێ من ناڵێم یاریزانێکی سەرەتایی تۆ بڕۆ دەستی بگرە ناڵێم بڕۆ کە تازە دەستی پێکردو ئەم هەموو یاریزانە بەچی مەسروف ئەکرێ بەڕاستی کە تۆ جارێ هێشتا بناغەیەکی تازەی داناوە کە یەکێ پاڵەوانێتیەکی مەسەلەن سلێمانیەکە یان کوردستانەکە ئەمانە خۆی ڕاستەوە لە بناغە و لەوێ بێ لێوە دەست پێ بکەیت تۆ مەرحەلەی مەرحەلەکەکان تۆ لە ئۆڵە بێ و قادرمە بڕۆی پێ نەک لە ئۆڵەوانەیە کابرا ئەگەر 10 ساڵیش یاری کردبێ بڵێ وەرە پاڵەوانێتیی دەرەوەم بکو نا یاریزانیش هەتا تەنشیف نەکا لەشی پێش ناکەوێت مەبەستم چییە؟ مەبەستم لێرە ئەوەیە کە من ناڵێم یارمەتی کەسێک بە کە لە سەرەتاوە دەست پێکە بەڵام کە گەیشتە مستەوایەکی زۆر بەرز کە گەیشتە ئەوەی کە ئیتر تۆ ئەزانی ئەمە نەتیجە ئەهێنێتەوانێ کە ئەمە سەربەرزییە بۆ کوردستان کە ئەمە ئەزانی تەواو گەیشتۆتە مستەوایەک کە بەرەو کۆتایی ئەڕوا ئەبێ بە چۆن ئەڵێ کەسێکی زۆر دیار بۆ کوردستان کە نەتیجەت بۆ بێنێتەوە ئەو کاتە من ئەڵێم دەستی بگرە هەچ کەسێک بێ ڕاستە. پشتگیری کراوە ناڵێم نەکراوە هاوکاری کراوە بە خۆشمەوە هاوکاری کراوە ناڵێم هاوکاری نەکراوە بەڵام پێویستە هەمووی بێتە دەنگ نەک کەسێک نەک دوان نەک پێویستە هەموو لایەنەکان بێنە سەر خەت. هەموو لایەنی ئیتر بە هەموو بە تایبەت بۆ پاڵەوانێتیە نێودەوڵەتییەکان ئەرکی حکوومەتە support ی یاریزانەکان بکا ئەرکی مەسەلەن لایەنە بازرگانیەکان. هەمووی تۆ کە کەسێک دیار بوو زانیت نەتائیجێکت بۆ ئەهێنێتەوە بۆ کوردستان. سەری کوردستان بەرزەکات و دەستی بگرە. بەڵێ حەزەکەم باسی ئەومان بۆ بکەی ئەو دوو پاڵەوانتی تۆ بە تایبەتی و هەم ئەو مەدالیەکانش لێ وەرگرتووە ئەوانەی کە زۆر تای تایبەتمەند بوویت زیاتر ڕاهێنەری تایە بڕوانامەت هەیە تایە چۆن ئەتوانیت سوود لەو بڕوانامانەت وەربگریت لەو مەدالیانەی کە وەریەگریت جارێکی تر توانیوتە سوودیان لێ وەربگریتەوە جا بە خزمەتکردنی گەنجانی تر بێ شار وڵاتەکی تر بێ حەزەکەم لەوە بزانین. خۆی کاک دیاری ئەم مەسائیلانە هەموو پاڵەوانێتێک کە یاریزان پاڵەوانێتی ئەکا خبرە دروست ئەکا. بەڵێ. پاڵەوانێتی سلێمانیەکەی خبرەیەکە هەگەر چەنێ لە لێوە دەست پێ ئەکەی کوردستانەکەی خبرەیەکی ترت بۆ دروست ئەبێ ئەمە لە ئەنجامی چیە ڕکابەرایەتیەکان چونکە بەهێزە بێ خۆ ئامادەکردنیش ئەگۆڕێ لە ڕووی خواردنەوە بێ، لە ڕووی بەکارهێنانی دەرمانەوە بێ، لە ڕووی تەواوکەرە خۆراکییەکانەوە بێ، لە ڕووی چەند جار یاریکردن بێ لە ڕۆژێکا، لە ئاستی ماسولکەت ئەگۆڕێ. تۆ هەتاکو پاڵەوانێتی بکەی ئاستی ماسولکەت پێشەکەوێ. من لە ئەوەڵ جار کە پاڵەوانێتی سلێمانیم کرد لە 60 کیلۆ دەستم پێ کرد. دوایی چوومە 65، دوایی چوومە 70، دوایی چوومە 75، ئاخر پاڵەوانێتی 80 کیلۆ. بۆیە ئەڵێم قۆناغ بە قۆناغ خبرە وەرەگری. لە هەر وڵاتەوە شتێک وەرەگری. من لە هندستان بوو کۆمەڵە یاریزانم لەگەڵا بوو خبرەی چاکم لێ وەرگرتن وەکو یاریزان هەر لەناو یاریزانەکانا مەجموعەیە ڕێنمایی مەجموعەیە شتیان بەکار هێنا پێش stage ئەموو ئەوە چیە ئەو پێی وتم چیە ئەوە چیە یعنی شتی زۆر سەیر و سەمەران بینی ڕاستە یعنی بەعزە شتێکمە بینی یعنی زۆر شت هەیە دووبارە بێتەوە بەڵام ئەو شتە ئەوان شتێکی سەیریان بەکارهێنا هەندیەکان زۆر تەعەجوبم پێ تایلەندی شتی وای بەکار هێنا یعنی خۆم پێم سەیر بوو کە پێش stage لەشی چی لێ بە پێنج دەقە بە دە دەقە کە بەدەر لەوانەی کە خۆمان بەکارێنین کە ئەڵێ شیرینی وەرگرە یان هەنگوین وەرگرە یان مەسەلەن وەکو energy وەربگرە پێشتر وەکو rice cake بەکاربێنە شتی جیاوازتر بۆیە ئەڵێم کاک دیاری هەر پاڵەوانێتیەک و خبرەیەکە هەج وڵاتە و خبرەیەکە من ئێستا من ئاخر پاڵەوانێتیم لە فنلەندا بوو کۆمەڵێ کەسی ترم ناسی کۆمەڵێ ڕاهێنەری تازەم ناسی لە سوید کۆمەڵێ ڕاهێنەری تازەم ناسی کە یەعنی مستەوای عیلمیان ئەوەنە پێشکەوتووە کە من بەعزێ شتم نەیەزانی بەڕاستی کە من شانزە ساڵە یاریەکەم ئەو شتانە هەمووی هەر وڵاتە و مەعلوماتێکی تازە بۆیە ئەتوانم بۆیە پێت ئەڵێم هەچ کەسێک کە توانای هەبوو ئەو شتانەی وەرگر مەعلوماتە زیایانەی وەرگر بیبەخشێتەوە بە کەسانی تر من کە یەمەوە بۆ ئێرە بەڕاستی ئەمەوێ ئەو خزمەتەی ئەو شتەی کە پێمە خزمەت کەمەوە بە کوردستان ئەو عیلمەی کە پێمە بیگەیەنمەوە بە پاڵەوانانەی کە سەرەتا دەست پێ ئەکەن دەستیان بگرم ئەڵێم نا ئەوە غەڵەتە وەکو مەسەلەن مەسائیلی ئاو خواردن کە یەکێکە ئێستا زۆربەی زۆری یاریزانەکان بە پاڵەوانێتی کوردستانیشەوە ئەزانن کە ئەو شتەی کە پێشتر کراوە غەڵەتە وەکو مەسائیلی ئاو خواردن من خۆم پاڵەوانێتی سلێمانی کوردستانم کردووە سێ ڕۆژ ئاوم نەخواردووە هیچ سێ ڕۆژ ئاوم نەخواردووە قەتع. بەڵێ. کە یەکێکە لەوانەی کە گورچیلە لەناوە با کە بەڕاستی هیلاکت دەکا جوا جەمالیەتی لەشت بۆ سەر stage نایەڵێ بەڵام ها بۆ نمونەیەکی زۆر زۆر بەسیت هێنامەوە کە ئەمە یەکێکە لە شتانەی کە غەڵەت بوو پێشتر. ئەو شتانە بەڕاستی لە بەرنامە و دوو بەرنامە باس ناکرێ بەڵام ئەتوانم ئەو ئەدایە بە یاریزانێک ببەخشمەوە کە بتوانێت سوودی لێ وەرگرێت بۆ ئەو غەڵەتەی کە خۆم پیا ڕۆشتم ئەو غەڵەتە وەرنەگرێتەوە. سەرکەوتوو بن وەکو وەرزشەوان و پاڵەوانێتەکانی کە ئەنجامی دەدەن جا لە کوردستان بێت یاخود تایبەت ئەمەیان پرسیارم بۆ وەرزشەوانانە پەیوەندی وەرزشەوانان لە نێوان یەکتردا چۆنی دەبینی یاریزانان لە ناو یەکتردا هاوکارن پەیوەندیەکە باشە وەکو هەندێک جار ڕەنگە لە هەندێک لە بواری ترا ببینین ئەڵێن نەخێر منافەسەکە زۆر زۆر قورسە و هاوڕێیەتی تر نامێنێ لە زۆر جار ئەمە ڕەنگە لە بوارە هونەریەکانە بیستومانە بەس وەک وەرزشەوان نازانم منافەسەکە کاریگەری دروستەکە لەسەر خۆی کاریگەری ئەزانی چۆنە لە هەموو بوارێکە ئەو شتە هەیە بەڕاستی ئەنی تۆ لە بواری هونەریا بێ لە بواری وەرزشیا بێ لە هەموو منافەسە هەرە ئینجا منافەسەش نەبێ خۆش نیە ئیشەکە. بەڕاستی کە منافەسە هەبوو ئینجا شتەکە منافەسەکە هاوڕێتیەکە تێکەیە خۆی جاری وایە بەڵێ بەڵام خۆی لە وەرزشا نابێ ببێ چونکە ئەڵێ بە ڕۆحێکی ڕیازی وەریگرە ئەو شتە نابێ هەبێ بەڵام جاری وا هەیە تۆ ئەگەیتە مستەوایەک بەرامبەرەکەت پێی ناخۆشە خۆشت نازانی بۆ ئەو شتانە زۆر ناخۆشە کە دروستە بێت من خۆم بەسەرم هاتووە دەوەڵڵاهی من بۆ کەسیان وانە بوو باوەڕکە یعنی من کام یاریزانەی ئەڵێی کە گەورەترین بێ یان لە سەرو خۆم بێ یان لە خوار خۆم بێ یان بەسیترین بێ یان کە تەلەبەی خۆم بێ پێم گەیاندبێ بەخوا پۆستم لەسەر کردوتمە پیرۆزت بێ. باشە بەڵام جاری وا هەبووە بۆ من وا نەبوون کە بتوڵەیەکی عالەم بێ. ڕەنگە ئەوە هی ئەوە بێت تۆ ئەو هەستی مامۆستایەتی و بەخشینەی کرد لە تۆ هەیە زۆر جیاوازە هەموو دەزانین هەمیشە مامۆستا حەز دەکات قوتابیەکەی لە خۆی زۆر باشتر بێت بەس مەرج نیە قوتابیەکەی وەک خۆی مامۆستا دەرچێتەوە. کاک ڕێژەن خێزان تا چەندێک ڕۆڵ دەبینێت دەمەوێت بزانم خێزانت ئەوەی لەگەڵت دەژی ئەگەر دایک باوک بێ یا هاوسەری ژیانت بێ پشتگیری ئەوان ئەگەر مەسەلەن تا ڕادەیەک پشتگیریشت نەکەن لێت تێک نێن نەڵێن چونکە ژیانی وەرزشەوانان دەزانین ژیانێکی تایبەتە چەند مانگێکی تایبەت لە خۆراکی تایبەت خەوتن و هەستانی تایبەت خێزان چەندێک ڕۆڵ دەبینێ لێرەدا؟ خۆی یەکەمین قوربانی کە قوربانی ئەیا خێزانە. ئەوە ڕاستیە پێ دەڵێم. قوربانی یاد. ئیتر یان سەتا سەدەوە گومانی تیا نییە چونکە لە هەموو یاریەکان ناڕەحەتتر یاریی ئێمێ چونکە زیاد لە حەد یاریزان لە ڕووی عەسابەوە لە ڕووی بە مواد بەکارهێنانەوە مێشکی هیلاکە بێت لە ڕووی خواردنەوە حەو جار خواردن حازرکردن جاری وا هەیە ئەو دەقێ ئەبێ لە هەمان کاتا خواردنە حازر بێ ئینجا ئەم هەموو برسێتی ئەم هەموو ناڕەحەتی سێ جار تەمرین کردن لە ڕۆژێکە. یانی جاری وا هەیە کاتت نامێنێ بۆ ماڵەوەش. با پرسیارێکی تۆزێ عام بکەم مەسەلەن ئێمە عادەتەن کۆمەڵگەی ئێمە وا باوە خێزان نەبێ خواردن ئامادە کا و لە ماڵا و جا زۆربەی خێزانەکان سێ ژەم خواردنە گیریان خواردووە و ئەڵێن ئەڵێن ئێمە شەو ڕۆژە بێ خواردن ئامادەکەین ئەی باشە گەر خێزانی وەرزشەوانێکی وەکو بەڕێزت بێ حەو ژەمیش حازر کا ئەمە چۆنە هەر ئەبێ ئەو بیکا یا خۆشت یارمەتیی؟ خۆی ئەگەر خێزانت بەڕاستی لێت تێبگا و خۆشتی بوێ دڵنیابە لەوەی کە ڕایەت لەگەڵ ئەو وەزعەیە، بەڵام هەرچەنە ناڕەحەتیشە بەڵام هەر هاوکاریت دەکا. من خۆم جاری وا هەبووە فریای ئەوانە نەکەوتم، بەڵام بەڕاستی پاڵەوان ئەبێ خۆی شێف بێ. ڕاستیت پێ ئەڵێم. هەر کەسێک پاڵەوان بێ ئەبێ شێف بێ بۆ خۆی، خۆی خواردنەکان بۆ خۆی حازر کا. ئەگینا من بە پاڵەوانی دانانێم. بەڕاستی. بەڵام من جگە لەوەش خێزانم ئێستا وای لێ هاتبوو یانی هەموو خواردنەکان تەواو شارەزایی لەسەر ئەوە نابێ وابێ ئەوە نابێ وابێ یانی جاری وابووم پێ ڕانەگەیشتم جگە لەوەی کە مەسولیاتی تری لەسەرە ماڵە مناڵە زۆر شتە جگە لەوەش خواردنەکانی منیشی حازر کرد جگە لەوە لەسەر stage و پشت stage و زۆر ماندوو بوو لەگەڵم بەڕاست ئەوە ڕاستیە بەڵام یعنی ژیانێکی ئەوەنە ناڕەحەتە و ئەوەنە یعنی ماڵەوە ئیزعاجەکەی یەعنی یەکێک زۆر خۆشتی نەوێ تەحەمولی ئەوە ناکا ئەوە ڕاستە. ڕاستە بۆیە مەبەستم بۆ پرسیارەوە لێ بکەم چون زانیم تۆ خۆشت هەر کەسێکی بەوەفایت با مافی ئەو نەخۆین و باسی کەین جیاوازی جێندەری هەیە لەم یاری و پاڵەوانەتیانەی ئێوە مامۆسا بە تایبەت لە ڕووی ئەو هەموو هیلاکی و ئامادەکاریەوە مەبەستم وردتر لەوەیە ئەگەر خانمان بە تایبەت ئەم هەموو تایبەتمەندیەی ئەوێ شێوازی یارێکە خانمانیش دەتوانن ئاوا بگەنە پلەیەکی باش ئەگەر هاوکاریان هەبێ یاخود زیاتر ئەم وەرزشە بۆ پیاوانە؟ نا هەردووشێتی چۆن یاریەکانی تر مەسەلەن ساحە و مەیدانە وەکو مەسەلەن هەموو یاریەکانی ترم وەرزشش بەڵێ هەمانە بە دڵنیایی لە هەموو فیئەکانیشمان هەیە. واتە هەر ئەکەوێتە سەر ڕۆڵ و توانای خودی خۆی ئەگەر خانمەکەش. بەڵام ئیتر ئەم یاری ئێمە تۆزێ ناڕەحەترێکە وەکو مەسەلەن یاریی مەسەلەن ئافرەتێک بڕوا ساحە و مەیدان کا چونکە بەکارهێنانی موادی تیایە جاری وا هەیە ئیشکالی بۆ دروستەکا وەکو پیاو نییە. چەنە پیاویش ناڕەحەتی بۆ دروستەکا بەڵام ئیتر جاری وا هەیە کەسەکە گوێ نایەتێت ئیتر خۆی تەرخانەکە بۆ بوارە. سەرکەوتوو بن من زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵ بەڕێزتان دانیشتم و ئەو گفتوگۆ بە چێژ و پڕ وزەیە و ان شاء اللە لە پلەی بەرز و بەرزترت بینین و ئاڵامان بە ئێوە هەمیشە شەکاوەتر ئەبێت. کۆتایی پێشووی کۆتایی پرۆگرام بێنم ئەگەر شتێک مابێ حەزت کردبێ باسکی من نەمپرسی بێ یا بە گرنگی بزانی کات دەدەمە بەڕێزتان. ئەوەی کە زەرورە لێرەیە باسی کەم یاریزان ئەگەر حەزێک و خولیایەکی بۆ هەچ یاریەک هەبێ چکە من بەدەر لەم یاریەش باس کەم هەر وەرزشێک بێ چکە من اختصاصەکەم وەرزشە لە هەر بوارێکی وەرزشا بێ کۆڵ نەیات نەک بڵێ وەڵا من تازە من کەس نییە و تازە وا و تازە من لە سەرەتاوە دەستم پێ کردووە نابم بە هیچ شتێک و یان لە یاریزانێکی بیداییەوە کە بۆ خۆش و بۆ خۆی و بۆ سیحەتی خۆی یاری ئەکا کۆڵ نەیا یان مەسەلەن ئەمەوێ پێش کەوێ وەڵا من مانگی یاریم کردووە تەبعەن بە مانگێ دوان بەسیان لەشێکی ئەوتۆ پێ نایەتە بەر چاوی بەڵام من هەچ کەسێک بێ ئەڵێم لە وەرزش کردن بەردەوام بێت دڵنیا بە ئەو کەسەی کە خەون و ئاواتێکی هەیە ئەو خەونەی یەتە دی. کوردیش هیچ کەمتر نییە لە هیچ وڵاتێکی ماشەڵاتان لێ بێ ئێمە شانازی بە ئێوە ئەکەین زۆر خۆشحاڵ بووم دەستان خۆش بێت بینەر و بیسەرە خۆشەویستەکانم هیوادارم چێژتان لە پرۆگرامی ئێوارەی سلێمانی وەرگرتبێت و هەروەها هێز و توانای بۆ ئێوەش گەڕاندبێتەوە. گومانی تێدا نییە هەر کەس کە خۆی خاوەن ئیرادە و هێزێکی تایبەت بێ لە ناخی خۆی بۆ ئەو بوارەی کە خۆی دەیەوێ و خۆشی دەوێت، بە دڵنیاییەوە وەکو نموونەی پاڵەوان کە لە لامانە و دەڵێت، بە بەردەوامی بوون هەموو کەس دەگاتە ئەو خاڵ و ئامانجەی کە دەیەوێت، چونکە گرنگی لە بردنەوەدا بەردەوامی بوونە و چەندەهاشمان بینیوە بە درێژایی مێژوو لە بوارە جیاجیاکاندا یەکەم بوون بەڵام دیار نەماون، زۆریشمان بینیوە لە دووهەم و سێهەمینەکانیش بەڵام بەردەوام بوون، کەواتە ئەوانەی بەردەوام دەبن دەبەنەوە و ئێمەش هەر بەردەوام بین لە ئێوارەی سلێمانی تاوەکو پرۆگرامێکی دیکە دێمەوە لاتان بە سپۆنسەری هەویری ددانی فلۆرۆداین شاد بن.